ئەم کاتتان باش بینەرانی خۆشەویست بۆ جارێکی تر بە خزمەتی ئێوە ئازیز و خۆشەویست دەگەینەوە لە بەرنامەی ڕەوشی تەندروستی و باسی بابەتێکی تری ڕەوشی تەندروستی دەکەینەویش گۆڕانکاری لە ژیانی ڕۆژانەمانە. بەڕاستی ئەم بابەتە بەلای منەوە زۆر گرنگە چونکە ژیانی ڕۆژانە هەر یەکێکمان دەتوانین بە ئارەزوی خۆمان گۆڕانکاری تێدا بکەین و بەو شێوەیە بین کە خۆمان دەمانوێ و شێوە ژیانێکی تەندروست بۆ خۆمان هەڵبژێرینکەوە بگونجێ لەگەر دەور و بەرمان و هەروها بگونجێ لەگەر ژیانی ژیان و تەندروستی پاشەڕۆژمان بۆ ئەوەی بتوانین لە پاشەڕۆژدا دووچاری نەخۆشی نەبین و بتوانین مرۆڤێکی تەندروستمان لێ دەربچێ و لە ئەنجامدا خێزانێکی تەندروست و لە ئەنجامی خێزانەکانیش بتوانین کۆمەڵگایەکی تەندروست دروست بکەینی دی چ لە ناوە و چ لە دەرەوەی کوردستان وەکو بەرپرسێتێک بەرامبەر بە داهاتوو پاشەڕۆژی نەتەوەکەمان بەڕاستی هەروەکو باسمان کە لە بەرنامەکانی پێشتر من وا هەز دەکەم هەرێکە لە ئێمە بەرپرسە بەرامبەر بە داهاتووی نەتەوەکەمان و بە پاشەڕۆژی کۆمەلگاکەمان و بە پاشەڕۆژی ڕۆڵەکانمان بۆ ئەوەی بتوانین شێوە ژیانێکی تەندروست و مرۆڤی لەشساغ و هەروەها مرۆڤی هەست و بیر و هۆش ساغ دروست بکەین بۆ ئەوەی بتوانن خزمەتی وڵاتەکەمان بکەن و ئەوانەی لە دەرەوەم بتوانن بگەڕێنەوە و ببنە هۆکاری دروستبوونی وڵاتێکی سەربەخۆ و ببنە هۆکاری دروستبوونی وڵاتێکی ئازاد و کامەران و خاوەن نەتەوەیەکی وشیار و تەندروست و کامەران. لەوانەیە ئێوەی ئاز و خۆشەویست گلەی بکەم برێن ئەگەر بێت و هەر یەکە لە ئێمە بە ژیانی ڕۆژانەی خۆی قەناعەتی هینابێ و کامەران بێتن ئەی بۆچی گۆڕانکاری تێدا بکەین. من وەکو پسپۆرێکی تەندروستی گشتی دەمەوێ باسی چەند لایەنێکی خراپی ژیانی ناتەندروستیتان بۆ بکەم ئەگەر بێت و ئێستا هەست بە ئاکامەکانی نەکەین و هەروەها هەست بە لایەنە خراپەکانی یان باری نێگەتیڤەکەی نەکەین چونکە ئێستا ڕاستە هەر یەکە لە ئێمە ژیانێکی خۆش دەژی و کامەران دەژی و بە خۆی قەناعەتی پێهەیە و بۆ خۆی ئەو ژیانەی هەڵبژاردیە لەوانەیە باسی ئەوەی بکابرێ کەسی دیکە حەقی نییە باسی ژیانی من بکایەن دەست لە ژیانی من وەربدا ئەگەر بێ و ئەمن بۆ خۆم قەناعەتم پێهەیە بێ. بەڵام من دەمەوێت باسی لایەنی نێگەتیڤەکەی بکەم ئەگەر بێت و ئەو ژیان ئەو هەر یەکە لە ئێمە ئەو ژیانی دەژی بێ و ئەگەر هاتوو بەراوردمان کرد لەگەر زانیاری وشیاری تەندروستی جیهانی ئەگەر هاتوو تەندروست نەبوو ئەوە بەرپرسیە تێکی نەتەوایەتیە و هەروەها مرۆڤایەتیە بەرامبەر بە نەتەوەکەمان بەرامبەر بە پاشەڕۆژمان بەرامبەر بە خەڵکی دەوروبەرمان بەرامبەر بە ئازیزانمان بەرامبەر بە ڕۆڵەکانمان چونکە ئەگەر هاتوو بۆ خۆ ژیانێکی ناتەندروستی هەڵبژارد و بۆ هۆکاری دووچاری توشبوونت بە چەند نەخۆشیەک لەوانەیە ببێتە هۆی تەمەکورتیت و ئەو کاتی زەرەر و زیانێکی زۆر بە وڵاتەکەت و هەروها بە خێزانەکەت و ڕۆڵەکانتان دەگەینی و بە نەتەوەکە دەگەینی لەوانەیە لە پاشەڕۆژدا نەتەوەکە زۆر ئاسوودەمەند بوو بیت لە ژیانی تۆ بەڵام بە مردن تو لە ناوچوون زەرەرێکی زۆری کردوێت. ئەگەر هاتوو هەر یەکە لە ئێمە بە ژیانی ڕۆژانەماندا بچین لەوانەیە هیچ نەخۆشیمان نەبێ و لەوانەیە هیچ ناخۆشیشمان نەبێ بەڵام مانای ئەوە نیە لە داهاتوودا لە پاشەڕۆژدا دووچاری نەخۆشی نابین چونکە لەوانەیە ئەو کەسەی کە بیەوێ ژیانی نەگۆڕی یانەوەتە گەنجە و هەست بە نەخۆشی ناکە چونکە دەمێ ئەوەتانەوە باز بکەم ئەگەر بێ و یەکێک ژیانێکی ناتەندروست بژی و لە ئێستا چەوری زۆر بخوا و چەوری لە بۆ نمونە چەوری زۆر بخوا چەوری لە لەشی زیاد بکە ئەو گۆڕانکاریانەی کە لە چە ساڵی
توشي دبي وكو نخوشي دلو وكو قلوي وكو نخوشي دماركاني خوين بلام ام قران كارينا لبي سالي و دست پيدا كان بس لس سالي و لسي پين سالي و لپنزا سالي و آكا مكاني لو شخص بديار دا كوي بو اي پين باشا اگر بيو اتو گنزي هز با آكا مكاني جيان اگر بيو ناتان درستي بيو نكي باشتر و بيري لب كيو بي گوري يان اواني كنانوي بگورن يان پيان نخوش باسي قران كاري لجيان بكين لواني او كسا بو خوي هزنكا بگوري چكا خوي لبو تسوني او شخص وابي يان كساتي او شخص وابي حز لگوري نكا يان لبو خوي لگرزن لبو زنابتان لواني او كسا خوي لاواز ببران بر با جيان و هستو ويستي خوي چكا بو اوي هر يكا لأما جياني خوي بگوري پيوستي بس ويستي چي برسي با اراده چي برسي پيوستي بكاته پيوستي بمادوبونه بگجدات سونوی کسایتی خود و جیانی خود و جیانی روزانه خود اشته چهار و آسانیه و اشته چهار و سحرینیه برای لماویت سر روشک داده گرم بکو پیویستید بکاتا پیویستید با مندیبونه لوانه چنزر تو دست بگران کاری بکی و بگی مرحله یک و قناغی لو قناغانه که لکتبه کم باسم کردوه دوائی بگره با بدایتی بس بیر کردنود لگران کاری براور کردن بو جیان لگر زانیاری و شاری تندرستی او بو خوی گرانکاری او بو خوی ویستیشی برز و حلویستیشی باشو و ارادهشی تند بو اوی بتوانی لمستقبل خود بگاریم لبرو هیوادارم هر یک لیمه شد بخوین توا چون که براستی ایستا سیستمی نیوی جیهانی هولو کوشش یعنی اوهیتون بتوانن مرووی تندرست درست بکن، خزانی تندرست درست بکن، کتاب خانه تندرست، زنکوی تندرست، لکوتایی دا خزانی تندرست و کاملگای تندرست درست بکن و بین نکه و باید بتوانن پاشراش چی روناک و گشبین با ولاتکن دابین بکن اگر نه براستی او عکسکی دبه او کاتی زرر و زیانی چی زور لولاتکن و لپاشراش ولاتکن ددن باید چند خالی چی دمیه باز بکنم لنتیزهی او پیششانه و او لعنه که باسم کرد ایدی دعوه کارم خالی یکم هر یک لیمه با جیانی خوی دابسه تو و براوردی بکا لگل زانیاری و شیاری تندرستی نوی زیهانی خالی دوام ابه تا بتوانی زانیاری و هوشیاری نوی ور بگری لدستگاه کان راگاندن و هر وها بتایبتی ل اینترنت و شد بخوین تو درباره هوشیاری تندرستی درباره روشی تندرستی درباره نخوشی کان درباره جینگا درباره کسایتی بوی بتوانی خوی حاضر بکا و خوی آماده بکا بوی بتوانی او خالانی که او قناغانی که مفروض و پیدا بروا بوی بتوانی اما دباشش تواوی هبی و دوچاری فاشل بون و کوتن نبی خالی سیم اویا که هیوادارم هر یک لیما رتسایی بکاتنو و زیبتی بکا اویا که قراری دا شتیک بگوری لجانی بونمونه مثلا زگاری چشان ایدی که قرار داد زگاری چشی که قرار دواز زگاری بینی و دور بکویلی دبی چند خالی که پیدا بروی ایدی قناغه کانه او یک دوائش دور بکویلو کسانه که هرمتی دادن بوی زگاری چشی دور بکویلو زگاری چشکان دور بکویلو دورو برد که او دورو برد ایدی چلا مالا و بی چلا درو بی یعنی لکاتی ایج بی که هرمتی دادن بوی زگاری چشی و هر وها اگر هر توانی ابی هولی او بده زیانی زگره لسر خود کم که و لسر دورو برد کم که و لسر خیزاند لسر مندارد بو اوان بازی زگره چشانی تو بدن بو اوان رتساری دو ساری زگره از زیانکانی زگره چشان که لدهاتو دا و خالی شیتر اویا دموی بیهن مو پیشتان و بیهن مو بیرتان اویا فکر لو زیانو آکام جیان آکامی جیان ناتندروستی کد اگر هاتون ناتندروست بود که و ل ل ل کوتایده
تو وەکو تەوەێکی سەرەکی لەو ژیانت بازی ئەم ژیانە نەتەندروستی دەدەی و ئازیزەکانت دەیدەن و ئیدر ئیتر وڵاتەکەت دەیدا کۆمەلگاکەت دەیدا لە کۆتاییدا بتانی ژیانێکی تەندروست بتانی بۆ خۆت و بۆ خێزانەکەت دابین بکەیت و هەروها ژیانی ڕۆژانت بە وەکو باسمان کرد بە شێوەی تەندروست و ئەگەر هاتوو شوێنی کارەکەت ئەوەندە دوور نەبوو بتانی بڕۆی و ماوەیە بۆ ڕۆیشتن تەرخان بکەی ما خواردن بە شێوەیەکی تەندروست بڕێوە بی و ئەو قانونانە کە لێرە قانونی زۆر چاکەن بەڕاستی شتی ڕێکن دەربارەی خواردن هەن بۆ نمونە ڕۆژانە ئەبێ هەریەکە لە ئێمە پێنجزار یاسای ڕۆژی پێنجزاری پێدرێن یان پرۆگرامی ڕۆژی پێنجزار هەریەکە لە ئێمە دەبێت ڕۆژی پێنجزار مێوە بخوات یان ڕۆژی بۆ ئەوەی دوورکەوێ لە نەخۆشیەکان نەخۆشە درێژخایەنەکان بە تایبەتی شیرپەنجە ئەو نەخۆشانە تری کە باسمان کردیە وەکو نەخۆشی دڵ و شەکرێ و قەڵەوی و بەرزبوونەوەی فشاری خوێن و زۆری تر ئیدی بۆ ئەوەی دوورکەوێ لێیان دەبێت ڕۆژی لە هەر پێنج جۆرە خواردن بخۆی وەکو مێوە سەوزە نان شیرەمەنی و هەروها گۆشت و چەوری بەس بە شێوەیەکی کەم لە گۆشت و چەوری و هەروها خواردنەکەت بە شێوەیەکی وەڕێبخەی بەو شێوەیە بێ قاپەک بێت جەمە سەریچیەکان قاپەک بێ و نیوەی سەوزە و مێوە بێ نیوەکەی تر دابەش بکەی بەسەر نان و هەروها کەربۆهیدراتەکان و چەوری و گۆشت و لایەنێکی تر لە خواردن باسی بکەین ئەویش ئەوەیە دەبێت هەر یەکە لە ئێمە ڕۆژی پێنجزار خواردن بخوان نەک ڕۆژی سێجەم بەس محاولە بکە ئەو سێجەمە سەرەکیەی دابەشی سەر پێنجزەم بکاتن ساعت هەفت هەفتونی خواردنی بەیانیان دەخۆی سەعاتە دەبێت شتێک بخۆی ساعت دوازدە نانی نیوەڕۆ دەخۆی ساعت دوو یان سێ دەبێت شتێک بخۆی ئێوارێ شتێک دەخۆی ئێوارێ جەمی ئێواران دەخۆی دەبێت کاتی خواردن دوای سێ ساعت چا ساعت چکە خواردن تا سێ ساعت چا ساعت لە مائیدە دەمێنێتەوە ئیدی دەبێت شتێکی وا بخۆی کەوە تووشی کەم شەکری لە خوێن نەبی ئەگەر نا ئەو کاتی هەست بە ناخۆشی دەکەی بە دڵتەنجی دەکەی بە سەرێشە دەکەی بە تووڕێی دەکەی ئیدی بەرهەم کەم دەبێتەوە توێژینەوەی نوێ پیشانیدایە ئەگەر هاتوو نێوان ژەمەکان دوور بوو بێ ئەوەی شت بخۆی ئەو کاتی مرۆڤ بەرهەمی کەم دەبێتەوە ئەوەش کاریگەر دەبێت لەسەر بەرهەمی تەواوی ئەو وڵاتە ئیدی هیوادارم هەر یەکەک لە ئێمە بەو ڕاستیانە دابچێتەوە و شت بخوێنتەوە و جێ بگری زیاتر هیوادارم ئەو شتانێک کە باسم کرد جێی سوود من بێ بە هەموو لایەکمان و بتوانین جێبەجێ بکەن لە ژیانی ڕۆژانەمان و بتوانین زیاتر زانیاری وەربگرین لەو بارەیەوە و ئیدی هەر یەکە لە ئێمە بتوانێت چەکدار بێ لەو بارەیەوە و بەو شتانێک کە باسم کرد و شتی نوێتر و بیگوازینینەوە بۆ کوردستان ئیتر لە کۆتاییدا هیوای تەمەندرێژی و لەش ساغی بۆ هەموو لایەکتان دەکەم و هیوادارم هەموو لایەکتان دوور بنەوە لە هەموو جۆرە نەخۆشیەکەی تر هەر ساغون.